پێم وایە ئەوەی کە تووشی سەرەتان بووم حیزبە کوردیانێ ئەم حیزبە کوردیان تووشی سەرەتان بوون و نەکبەتەکەی ئەوەیە سەرەتانەکە بڵاو بۆتەوە لە لەشتیانە زۆر زۆر چۆتە مەرحەلەیەکی ئەدڤانس پێشکەوتوو و چارەی نییە یعنی گەشتۆتە مۆخی ئەم حیزبە کوردیانە ئەماناگە لە کاتی خۆیان فریای بکەوتنیان ڕەنە سەرەتانەکەیان چارەسەری هەبووە بەڵام لە ئیستای پێم وایە نەخۆشتی ئەم حیزبە کوردیانە و نەخراپە کە چارەش نییە ڕەنە عیلاج وەرگرن ڕەنە هەندێک عیلاج وەرگرن تۆزێ مانەوەی خۆیان درێژ بخەنەوە بەس پێم وایە زەحمەتە دەربارزیان بێ لەم نەخۆشیە ئەزانی کاکاز من کاتی خۆی دایکم ئیشی هەویری بۆ کردین یعنی کە ئیشی هەویری بۆ کردینەوە نیە تۆ لە هەویریەکایتر قاڵب هەیەشتە بۆ دروستەکەیم پێمانەوەت بە سلێمانی گاڵگاڵی بەمانەوە برمە بۆ مانەوەدەوە یعنی ئەنوا عشقاڵ ئیشی دەستی بۆ دروست دەکردین بەس کە خوار یەک تامی هەبوو بۆ لە بروی هەمووی لێک هەویر دروست کرابوو ئەم حیز بە کوردیانش من پێم وابێ هەمووی لێک هەویر دروست کراون بۆ یە کەس ناتوانێت گۆڕانگارەیەکی ئەو تۆ لە هەرێمی کوردستانە بکە ئەگینا ئەگەر یەکێ جیاواز وایسە ئیشێکی جیاوازیە کرد لەبەرەوە پێم وایە بەداخەوە کە یعنی ئەمانە گەشتونەتە ئاستێکی خراپ گەشتونەتە ئاستێک کە چارەسەری بەڵام خۆ لەگەڵ ئەوەشدا خۆ هەمووان هێشتا لایەنگریان هەیە لە هەڵبژاردنەکانە دەنگدەریان هەیە و خۆ ئەگەر سەیری ڕێخستن و ناوەندە حیزبەکان بکەی جا هەرێکێک لەو هێزە سیاسیانە کەمنینە و خەڵکانی کە وەلایان بۆ ئەو هێزە سیاسیانە هەیە ئەمەش ینی مەبەستم ئەوەیە کە ئەگەر ئەوەندە دەردەدارن ئەوەندە خراپن ئەم هەموو وەلا ئەبوو سەدا لە 2023 کە ڕوخا 7 ملیۆن ئەندامی حیزبی بەعسیە بوو 7 ملیۆن ئەو کاتە عێراقە غەڵەتم 26 ملیۆن بووین تەسەوەکە 7 ملیۆن ئەندام 750 هزار جێش و چەکداری هەبوو لە نەوەیەکە لە عێراقیانە نزیکەی ملیۆنێک چەکداری هەبوو کوان چەکدارەکانی کوان 7 ملیۆن ئەندامەکەی حیزبی بەعس هەمووی بە فانیلی عەلاگە و شۆرتی کوردەوە لە تەلەڤیزۆنەکان بینیمان نوێی چوارڕایان نەکرد و خۆیان تەسلیمە کرد ئودەی و قوسەی کە نوێی چوار ڕوویا و عێراق بە تەواوەتی یانی قوواتی ئەمریکی هاتە ناو عێراقەوە ماڵ بە ماڵگەڕان بۆ یەکێ جیان بکاتەوە لە هیچ شوێنە جیان نەبووتەوە چوونەتە ماڵی خزمێکی خۆیان دوای ئێوش ئیخباری دەکردن و تەسلیمی کردن تۆ زەلامێ لە 7 ملیۆن ئەندامەوە لەو هەموو پارەیەوە لە نزیکەی ملیۆنێک چەکدارەوە ماڵێ نەبێ خۆتی تیابشاریتەوە بچیتە خزمێک خزمەکەش تەسلیم بکات ئەوە مەسیریانە ئیستێش سەدام و عودەی و قوسەی قەبریان نییە یەکی لە حەجی شعبی قەبرەکانی هەڵاونەتەوە یەکێک ژەڵێ جەماعەتی خۆیان گواستیان تۆ بەحساب بۆ ئەردەن و بۆ شوێنی تر لەبەر سەلامەتی یعنی واو لێبێ ئەو جەبەروتەی کە سەدام هەی بوو ئەوەی عودەی و قوسەی هەموو ڕۆژێ خەڵکیان دوای خۆیانە خست و تەقیانە کرد و وەکو پێموتی 7 ملیۆن ئەندامی هەبوو کوان کوا قەبرەکانیان قەزافی کە گرتیان بە نعل مناڵی بە نعلی کێشابە دە موچاویە بەرلینی شەرقی کە وڵاتێکی گەوری وەکو ئیتحادی سۆڤێتی لە پشتە بوو وڵاتێکی مهم وەکو ئیتحادی سۆڤێت کە خۆی دەوڵەتێکی پۆلیسی بوو کە خەڵک هاتە 89 هاتە سەر شەقامەکان و دیوارەکان ڕووخان ئەو دەوڵەتە گەورەی و بە ئیتحادی سۆڤێت شوێنی توانی ڕێبە خەڵک بگرێت دیواری بەرلینیان ڕووخان ئێستا مانە ئەندامی چی و شتی چی وا خەڵکێکی بێ ڕەنە دەستیان خۆشە بۆ مەسکینێ بەرژۆندیەکیان هەیە مەساڵحێکیان هەیە پارەیەکیان هەیە خەڵکی هەیە ڕەنە بە جددی یعنی هینێکیان حیزبێ بەڵام لە ئەخیرە کە خەڵک گەشتە قیمە کە ناڕەزایی خەڵک گەشتە لووتکە کە ناڕەزایەکان زۆر بوو دڵنیا بە کاکاردان نە ئەندام نە پارە نە جێیش فریاد ناکەوێت ئەسڵان ئەگەر یارمەتیم بێ من پێم وایە بەشتێک لەم ڕژێمانە چ ڕژێمی عێراقی بێت چ ڕژێمەکەی هەولێری سلێمانی بێت بەشێ لەم ڕژێمانە لە مەرحەلەیەک وایان لێ خۆیان خۆیان لەناو بن زۆر جار بۆ نەزەرەی دووەمم کە نیزامی خۆی خۆی لەناو بەری یا لە جەماعەتی خۆیان جەماعەتی خۆیان لەناو بەرن سێ شتی پێویستە یەکەم ململانی و ناکۆچی کە بەداخەوە هەمانە دووەم چەکیان بەدەستێ کە بەداخەوە هەیانە سێم عەقڵ غایبێ کە بەداخەوە هەمانە ئەم سێ هۆکارە بەسە بۆ یم هێزانە خۆیان خۆیان لەناو بەرن ڕەنە هەر زۆر جار پێویستیش بە خەڵکی نوێ و شۆڕش نوێ و جەماعەتی نوێ نەبێ ئەمەی کامانی کەن لە پێشکەشکردنی نموزەجێکی خراپی حکومڕانی لەوەی کە 26 ساڵام خەڵکە فەقیرا چەوسێننەوە لەوەی کە نەیانتوانێت بەستیترین خزمەتگوزاری بۆ خەڵک دابینکەین سەش خەڵک ڕاکا بە دوای نەوتە ئاخر نازانێت ئینسان خۆ شەرم ناکات یعنی ئیستێش دوای 26 ساڵ حکومڕانی کوردی خەڵک نەوتی دەست نەکەوێت کارەبای نەبێ یعنی من بە تەمان تاکەی بڕۆن بە تەمان تاکەی بەردەوام بن